بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالی علیه وسلم. قەدەرێکی جوان بوو کە ئێمە لە بابی سەڵەواتا بووین لە خزمەت کتێبی نایابی ئەذکاری ئیمامی نەوەوی و مانگی مەولود و مانگی سەڵەواتیشی بەسەرا هات. لەو کتێبە پیرۆزە زۆر باسی سەڵات و سەلاممان کردووە، فەزڵ و بەرەکەت و گەورەیەکانی و لە کاتی دوعا چۆنی بەکار بێنەوە تا ئەخیر. لە کۆتایی ئەم بابە ئیمامی نەوەوی یەت چەند شتێکمان بۆ باسەکە. ئایا تەڕەزی و تەڕەحوم، ئێمە لە سەڵەواتا وتمان سەڵەوات ئەوە ڕەبتی بە پێغەمبەرانەوە هەیە عەلەیهم الصلاة والسلام، تەنها بۆ ئەوان بەکارهێنرێ و ئەگەر بۆ غێری ئەوان بەکارهات ئەبێ لە پەنای ئەوانە بێ، واتە سەڵەوات بدەی لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم، ئینجا لەسەر ئال و یاوەر و ئەوانە بەدوایە، نابێ بە تەنها لەسەر ئال یا یاوەر صلوات بنێری. ئەی رضی اللە عنه، ئەی رحمه اللە، ئەی ئەوانە حوکمەکەیان چیە لە شەریعەتا؟ ئەفەرموێ، یستحب الترضی والترحم علی الصحابە والتابعین، سوننەت وەهایە ئینسان کە ناوی صەحابەی هێنا بڵێ رضی اللە عنهم، ناوی تابعینی هێنا بڵێ رحمه اللە، فمن بعدهم من العلماء، لە دوای تابعینیش هەرچی عولەما و عوباد و ئەولیای گەورە هەن و پیاوە بەڕێزەکان هەن لە ئوممەتە، هەمووی بوترێ رضی اللە عنه یا بڵێ رحمه اللە، هەردووکی دروستە لە شەریعەت ونحو ذلک. هەندێ لە عولەما فەرموویانە کاکە رضی اللە عنهم بەس بۆ صەحابە بەکاریە، بۆ غەیری ئەو بەکار نایە، و بۆ غەیری ئەوانیش تەنها رحمه اللە بەکاریە، ناوێ بڵێ رضی اللە عنهم. ئەفەرمێ فلیس کما قال، ئەو ڕەئیە ئاوها نییە، ولا یوافق علیه، باشە موافقە لەسەر ئەوە ناکرێ، بل الصحیح الذی علیه الجمهور استحبابه، بەڵکو ئەوەی کە جمهور فەرموویانە فەرموویانە رضی اللە عنهم تەنها ڕەبتی بە صەحابەوە نیە، ئەکرێ بۆ صەحابە و غەیری صەحابەش بەکار بێ، حەتا لە بەینی خۆمانا مەسەلەن کەسێ بە کەسێ ئەڵێ خوا لێت ڕازی بێ، ئەگەر بڵێن تەنها پەیوەستە بە صەحابەوە نابێ ئاوا بڵێین، بەڵام لەبەرئەوەی پەیوەست نیە تەنها بە صەحابەوە ئەکرێ حەتا لە بەینی یەکترا کەسێ بە کەسێ بڵێ خوا لێت ڕازی بێ یا خوا ڕەحمت پێ بکا مەسەلەن. دەلیلەکانیش ئەفەرمێ زۆر زۆرە لەسەر ئەوە کە ئەکرێ ئێمە رضی اللە عنهم بۆ غەیری صەحابە بەکار بهێنین. ئینجا ئەفەرمێ ئەگەر کەسێک یەکێک لە هاوەڵان خۆی صەحابی بوو باوکیشی صەحابی بوو بێ ئاگات لێوێ بڵێ رضی اللە عنهما، یعنی خۆشی و باوکی، باسی مەجموعەیە لە ئەصحابە کرد بڵێ رضی اللە عنهم، مثلا ابن عباس، عەبدوڵڵای کوڕی عەباس خۆی سەحابەیە باوکیشی سەحابەیە، کاتێک کە ئەڵێ ناڵێ رضی اللە عنه، ئەڵێ رضی اللە عنهما، یا عەبدوڵڵای کوڕی عومەر ئەڵێ رضی اللە عنهما، یا مثلا ابن زبیر ئەڵێ رضی اللە عنهما، ئوسامەی کوڕی زەید ئەڵێ رضی اللە عنهما، لتشمله وأباه جميعا، بۆی ئەو دوعا جوانەت بۆ ئەو سەحابە و بۆ باوکیشی بڕوا. یان ئەبو بەکری صدیق، تەبعەن ئەبوبەکری سدیق هەموو کاتێ ناوی خۆی بە تەنها بەکاریێ، ئەگەر وتی ئەبوبەکری کوڕی ئەبی قوحافە، باوکیشی لەبەرئەوەی سەحابە بووە و تەوبەی کرد و گەڕایەوە ئەڵێ رضی اللە عنهما، بەڵام ئەگەر بە تەنها بەکارهێنا ئەڵێ رضی اللە عنه. ئەوە بە نیسبەت ڕضوان و تەڕەحومەوە ئەبەو شێوازە بەکارێ. دوو کەسایەتی هەن لە قورئانی پیرۆزا باس کراون، ئێمە وتومانە سەلات و سەلام ڕەبتی تەنها بە کێوە هەیە؟ بە ئەنبیاءەوە هەیە. ئەم دوو کەسە ئیختیلاف هەیە لەسەر ئەوەی ئایا نەبی بوون یان نا، پێغەمبەر بوون یان نا، ئەویش لوقمانە لەگەڵ مەریەم. ئەم دوانە ئیختیلاف هەیە، جمهور ڕەئی ئاوایە ئەم دوانە هیچیان پێغەمبەر نەبوون، هیچیان پێغەمبەر نەبوون، بەڵام هەندێک قەولیش هەیە کە بە پێغەمبەریان ئەزانێ لە شەریعەتە هەردووکیان. ئیتر مەسئلەی ئەوەی ئایا ئافرەت ئەبێتە بە پێغەمبەر و ئەوانەوە ئیختلافی تیا لە بەینەوە تەفسیلاتی زۆرە. ئەفەرمێ ئەگەر کەسێک وتی ئایا ئەگەر باسی لوقمان و مەریەممان کرد ئایا سەڵەواتیان لێ بدەین وەکو ئەنبیا یان بڵێن رضی الله عنهما وەکو صحابە و ئەولیا و صالحین، یا بڵێن رحمهم الله مثلا، چی بڵێن؟ یا بڵێن علیهم السلام، ئاوا بڵێن سەڵات نەنێرین سەلامیان بۆ بنێرین. ئەفەرمێ جمهوری عولەما لەسەر ئەوەن کە ئەمانە پێغەمبەر نین، ئەو ڕەئیەش کە ئەڵێ پێغەمبەرن ڕەئیەکی شاذە ولا التفات الیه، سەیری ئەو ڕەئیە شاذە ناکرێ. ئەفەرمێ لە کتابی تهذیب الاسماء والصفات واللغات، طبعا ئیمام نەوەوی زۆر لە علومی حەدیثە بارعێکی گەورەیە. طبعا یەکەم کەس کە علومی حەدیث ئەنووسێ ابن ئیمامی شەهرەزووریە، با بڵێن کە یەکەم با بڵێن فکری علومی حەدیث دا ئەمەزرێنێ، کێ با بڵێن تەخلیصی ئەکا و کورتی ئەکاتەوە پوختی ئەکاتەوە؟ ئیمامی موسلیم یەت شتانێکی ورد ئەنووسێ لەسەر مەسئلەی علومی حەدیث. ئیمامی نەوەوی یاساکان تەسبیت ئەکا و دائەڕێژ. لە عیلمی ڕیجالە یەکێک لەوانەی کە زۆر ناوی هەیە بریتیە لەم کتێبە تهذیب الاسماء. ناوی ئەو کەسانەی کە ڕوایەتی حەدیسیان ئێمە کردو هەمووی تەتەڵە ئەکا هەڵئەسەنگێنێ ئەفەرمێ لەوێ بە درێژی ئەو مەسەلەم باس کردووە کە ئەمانە پێغەمبەر نین بەڵکو غەیری پێغەمبەران. هەندێ لە عولەما فەرموویانە کە وتی لوقمان کە وتی مەریەم بڵێ صلی الله علی الانبیاء وعلیه صلوات لەسەر پێغەمبەران و لەسەر ئەمیش کە وتمان لە دوای پێغەمبەران دروستە یا بڵێ صلی الله علی الانبیاء وعلیها بۆ مەریەم ئینجا بڵێ وسلم. بۆ؟ چونکە ئەفەرمێ ئەمانە حاڵیان بەرزە لە خەڵکی تر، خەڵکی تر ناوی لە قورئانا نەهاتووە، ئەمە تایبەتمەندی قورئان کراوە بە ناویانەوە، سوڕەتی قورئان بە ناویانەوەیە، ئەمە وای کردووە قەدریان لە ئەولیا و پیاوە گەورەکان بەرزتر بێ. ئەفەرمێ ئیمام ئەفەرمێ ئەمە بەسێکی تیا نییە، قەیناکە ئەگەر سەڵەوات بێ لەسەر پێغەمبەران و لەسەر ئەوانیش مشکلە نابێ، بەڵام ئەفەرمێ ئەرجەح ئەوەیە بۆ هەردووکیان بڵێ رضی الله عنه و رضی الله عنها. چونکە ئەم مەرتەبەیە لە خوار پێغەمبەرایەتیەوە هی ئەمانە. زەیدیش لە قورئانا ناوی هاتووە، زەیدی کوڕی حاریثە. ئەفەرمێ ئەویش هەر ڕزوانی بۆ ئەنێری، کەوا بۆ ئەمانیش لە ئاستی ئەوە هەر ڕزوانیان بۆ بنێرە. بەڵکو ئەگەر وتی سەڵەواتێ بۆ ناردن ئەوە ئەگەیەنێ کە ئەمانە پێغەمبەر بن لە زیهنی عەوامە، بۆیە ئەفەرمێ تەنها ڕزوانیان بۆ بنێرە. ئیمامی حەڕەمەین ئیجماعی نەقڵ کردووە کە بە ئیجماعی هەموو عولەما مەریەم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ نەبیە نیە لە کتێبی ئڕشادە ئاوای فەرمووە ئەگەر کەسێ وتی علیه السلام یا علیها ئیمامی نەوەوی ئەفەرمێ قەی ناکا ان شاء اللە هەر بەئسێکی تیا نیە و دروستە. کەوابوو ئێمە ئەم کەلیماتانە طبعا کەسی موسڵمان زمانێکی زۆر تایبەتی هەیە لە مەسەلەی باسکردنی کەسە گەورەکانە. سەیری ئەمڕۆ مەکەن ئەم هەمەجە یەعنی باسی زانا ئەکرێ بە بچوک سەیرەکرێ باسی ئەوان نییە هەر عالمێک لەم عولەمایەی دین کە باسەکەی ڕەحیمە اللە بۆ بنەرە بە دڵ دوعای بۆ بکە خوا ناوی ئەوانەی هێشتۆتەوە والله ئینسان سەیری ئیمامی طبری ئەکا یعنی 1300 ساڵ لەمەو پێش تۆ تەفسیرێ بنووسی ئێستا خەڵک زوو زوو ناو تهێنێ و باس دەکا و کورە مەگەر خوا ناوەکەی نەهێڵێتەوە کێ ئەتوانێ ئەمە بکە بۆیە دائیمە تەڕەحوم ئەمانە پلەیەکی تایبەتیان هەیە خسوسیەتێکیان هەیە کە خوا ناوەکەی هێشتوونەتەوە لەناو توراثی ئەم ئوممەتە ئیسلامیە. هەتا ئێستا یەکێک لە کتێبە زۆر موعتەمەدەکان بریتیە لە ئیمامی طەبەری. لە تەئریخا هەر وایە، لە تەفسیرا هەر وایە. عومدەیەکی زۆر پێ ئەوترێ ئەبو التەفسیر، پێ ئەوترێ ئەبو التەئریخ. بۆ ئێمە خوا ناوی هێشتوونەتەوە دائیمە کە کەلیماتی ئەم پیاوە گەورانە باسی ئیمام ئەبو حەنیفە ئەکەی، باسی شێخی گەیلانی ئەکەی، باسی ئیمامی ڕەبانی ئەکەی، ڕەحمەتی بۆ بنێرە، باسی هەر یەکێک لە ئەسحاب ئەکەی ڕضوانی بۆ بنێرە. رضی اللە عنه ی بۆ بنێرە خۆ ئەگەر ڕزوان بۆ غەیری ئەوانیش بنێری هەر دروستە هەر دوعایەکی تریش بکەی هەر دروستە گرنگ ئەوەیە کەسی موسڵمان ئەدەبی هەیە بەرامبەر بەوانەی پێش خۆی بێ ئەدەب نییە بەرامبەر بەو عولەما و گەورە پیاوانەی کە لەم ئوممەتە ئەخیاری ئەم ئوممەتەن و خوا هێشتونیەتەوە لەناو ئەم ئوممەتەیە. خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت لەم شەوە موبارەکە ڕەحمەت و بەزەی بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە ئەم کەلیماتانەی ئەم پیاوە گەورانە کە لە خزمەتیانا ئەبین خوایە بیکەرە نور و ڕۆشنایی بۆ دڵمان بۆ ناو گۆڕمان بۆ ماڵمان بۆ ژیانمان بۆ ئاخرەتمان یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕزوانی خۆت بەسەریانا ببارێنە ڕەحمەتی خۆت بەسەریانا ببارێنە ڕەفعی دەرەجاتیان کە یا رب العالمین خوایە ئێمە ناوی زۆر زانا ئەهێنین لە دەرس و وتارەکانمانا یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەتی خۆت بەسەریانا ببارێنە بەرزیان کەرەوە قەدریان گەورەتر کە لەناو ئوممەتە یا ئیلاهی سەریان بەرزتر کە لەناو ئوممەتە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بۆ چرکە ساتێ مەمان دەرە دەستی خۆمان خۆت کارەکانمان بۆ جێبەجێ کە یا رب العالمین خوایە داوات لێ ئەکەین ئێمە خەجاڵەتبار و گوناهبارین و گوناهێکی زۆرمان کۆ کردۆتەوە، بەڵام وەڵڵاهی یا ئیلاهی دڵمان پڕە لە خۆشەویستی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، بەو خۆشەویستیەی دڵمان داوات لێ ئەکەین خوایە دڵمان مونەوەر کە، دەموچاومان مونەوەر کە، ژیانمان مونەوەر کە، گۆڕەکانمان مونەوەر و پڕ نوور کە، ئاخیڕەتمان پڕ نوور کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بمانگێڕە لەو کەسانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە ڕووی گەشەوە پێشوازیان لێ ئەکا تو گەورەی خۆت خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت هەر کەلیمەیەک گوێی لێ ئەگرین لێمان قبوڵ کە هەر کەلیمەیەک ئەخوێنینەوە لێمان قبوڵ کە هەر کەلیمەی ئەڵێین لێمان قبوڵ کە تو گەورەی خۆت خوایە پڕ عیلممان کە عیلممان زیاد کە خوایە عیلممان زیاد کە خوایە ئێمە لەو پەڕی جەهالەتان یا ئیلاهی هانای زەلیلی و جەهلی خۆمان بۆ تۆ بەرزەکەینەوە عیلممان زیاد کە. یاڕەبی خوایە عیلممان زیاد کە خوایە عەمەلمان زیاد کە ئیخلاسمان زیاد کە یا ئیلاهی دامەزراومان کە لەسەر دینەکەت یا ئیلاهی دامەزراومان کە پەنا ئەگرین بە تۆ لە عاقیبەتی خراپ پەنا ئەگرین بە تۆ لە ڕیا پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور پەنا ئەگرین بە تۆ لە ترسنۆکی یا ئیلاهی پەنا ئەگرین بە تۆ لە کوفر پەنا ئەگرین بە تۆ لە فەقیری پەنا ئەگرین بە تۆ لە زەلیلی پەنا ئەگرین بە تۆ لە گوناهەکان یا ئیلاهی گەوزاوی دەستی گوناهانێکین و خۆمان پێ چارەسەر ناکرێ و نەفسی خۆمان پێ عاقڵ ناکرێ یا ئیلاهی تۆ خۆت نەفسمان چارەسەر کە یا ئیلاهی تۆ خۆت دەستمان بگرە بەرەو ڕێی ڕاست یا رب العالمین فکر و خەیاڵاتمان بخەرە سەر چاکە و جوانی ئەعمالەکانمان بخەرە سەر چاکە و جوانی یا ربی خوایە داوات لێ ئەکەین خەوی ئاراممان پێ عەتاکە ژیانی ئاراممان پێ عەتاکە ماڵی ئاراممان پێ عەتاکە وڵاتی ئاراممان پێ عەتاکە ئوممەتی رسول اللە صلی اللە علیە وسلم ئارام کە یا ئیلاهی لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە تو گەورەی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵەکانمان ببورە خوایە لە گوناهی وەچەکانمان ببورە لە گوناهی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە هەر کوێکا هەن و لە هەر زەمەنێکا بوون خوایە لە گوناهی هەر هەموویان ببورە یا رب العالمین خوایە لە گوناهی مردووەکانمان ببورە یا ئیلاهی لە گوناهی مردووەکانمان ببورە یا ئیلاهی لە گوناهی مردووەکانمان ببورە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کا و عاقیبەتی هەموو لایەکمان خێر.